کەجێم دێڵێ هەموو شتێ نیشانەیە بۆ تەنیایی کەجێم دێڵێ هەموو شتێ نیشانەیە بۆ تەنیایی من ئەزانم چیرۆکیە حەزەشێتە من ئەزانم چیرۆکیە حەزەشێتە فلیمێکە بێکۆتایی بۆیە بێ فرمێسک لە چاوی هەڵبەستمە شتێک بێ زۆر ئەسای ئەیە و کاسەی لە ناو دڵمە گەورابی تاجی وڵاتی شێری من لە سارەکەی بەعاشقی تۆ بۆ ناسووتێ چی لە عیشقت پیرۆزترە بە پوولەی گیانی مردووی من بۆ کۆ ئەبەی